ساڵتان لێبێت بینەرانی کورسان نیوز مناو ڕۆتۆفیقم لە ئەڵقەیەم شەوی پانۆراما پێتانگەشتنەوە بۆ قسە و باسکردن لەسەر سیناریۆی ئەفغانستان و کاریگەری لەسەر ناوچەکە. هەمومان بینیمان کە لە ماوەیەکی زۆر کوورداوەی کە پێشبینی نەدەکرا هەم لە ڕووی سەربازی هەم لە ڕووی سیاسی بزوتنەوەی تالیبان توانی دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا لە ئەفغانستان ئەو وڵاتە بە ماوەیەکی کەم و بە بێتەقە بە تەواوەتی دەست بە سەردا بگرێتەوە. ئەم دۆخی کێسا لە ئەفغانستان دەگوزارێت هۆکارەکەی چییە؟ پیلانگێڕیە یاخود سیاسەتی نێودەوڵەتی و زلهێزەکانە یاخود ڕێکەوتنی پێشوەختەیە. کاریگەری ئەمەی کە لە ئەفغانستان ڕوویداوە لە ئێستادا بزوتنەوەی تالیبان جارێکی دیکە لە ساڵی 2021 دوای 20 ساڵ گەڕاوەتەوە بۆ حکمی ئەو وڵاتە چه دۆخێک لە ناوچەکە لە هەرێمایەتی لە سەرجەم ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دەخڵقێنێت. ئەم شەو لەسەر ئەم بابەتە گرنگە کە جێگای باسی سەرجەم میدیاکانی جیان، سەرجەم چاودێرانی سیاسی، سەرجەم چاودێرانی سەربازیە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر عەباس زوالی پسپۆڕی سیاسی کە بەڕێزیان بە سوپاسەوە لە ڕێگەی سکایپ لە وڵاتی بەریتانیا لە لەندەنەوە لەگەڵمان. دکتۆر ژان ئەم کاتت باش سوپاس دەکەم کە کاتی خۆت بەخشی بە بەرنامەی پانۆراما لە ڕێگەی شاشەی کورسات نیوزەوە. خۆشحاڵین کە میشە بیر و بۆچوونە دوورمەوداکانی جەنابەت و شیکردنەوە بە پێزەکانت لەسەر زۆرێک لە بابەتە گرنگەکانی ژیان ژۆمان لێبێ. سوپاس دەکەم دکتۆر ئەم کاتت باش. زۆر سپاس ئەمیش سپاس دەکەم سپاس لە خۆم لەم بۆ هەرواتر لە بینەران بیسەرانتان زۆر خۆشحاڵم کە لەگەڵان بوومش. خۆشحاڵین دکتۆر ئەمێ سەرەتا لەوە دەست پێ بکەین ئەمەی کە لە ئەفغانستان دەگوزارێت ئەتوانین بڵین ئەمە ڕیشەکەی لە چێوە سەرچاوی گرتووە. ئەفغانستان لە ئێستادا کە دوای 20 ساڵ بزوتنەوەی تالیبان گەڕاوەتەوە بە ئاسانی توانی دەست بگرێ بەسەر هەموو جۆنگە سەرەکیەکانی ئەو وڵاتەدا ئەمە ڕەهەندەکەی چییە؟ لەکوێوە سەرچاوی گرتووە و هۆکارەکانی چین ئەگەر بکرێ شیکردنەوەیشی وردمان لەسەر ئەم بابەتە بدەیتە. سوپاس دەکەم دکتۆر گیان فەرموو. سپاس. ئەو ڕووداوای کە لە ئەفغانستانی هەیە ریشەکانی پوڵن ئەساسەن ریشەکانی دەگەڕێتەوە سەر ئەو سیستەمەی سیاسی ئەو ڕێژیمەی کە ئەمریکا ناتۆ و یەکەتی لە ئەفغانستانی دایان. لێرە هەڵەیەکی ئەساسی هەیە، هەڵەیەکی یعنی بنەڕەتی و بنەمایی لەوێدا هەیە. بەو یعنی بەو معنایەی کە ئەو جوورەی کە حکوومەتی ئەمریکا دەڵێ هەڵەیەکی ڕاگەیاندنی ئەمنی بووە و ئەو هەڵەی ڕاگەیاندنی ئەمنیە مشکلاتی هێناوەتە پێشێ لە قەراردان و تەسمیمگرتنەوە و ئەو وەزە هاتوۆتە پێشێ ئەوە دروست نییە. بە باوەڕی من ئەو بەحسانەی کە ئانتۆنی بلینکن دەیکا ئەوە عوزری قابلی قبول نییە. ئەوەی کە لەوێ هەیە هەڵەیەکی ئستراتێژیکە، هەڵەیەکی مەحاسباتی ئستراتێژیکە لە ئەوەی کە ئەمریکا نەیتوانیوە دەقیقەن بە وەزن و بایەخی پانتایی ئستراتێژیک و قوڵایی ئستراتێژیکی خۆی چه لە ئەفغانستانێدا و چه لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە دروستی هەڵسەنگێنێ. وەختێکی تالیبان لە 2001 لە ئەفغانستان دەرکران پاشان کە حکوومەتیان هێنا پێشێ بە باوەڕی من بۆ چوونێکی زۆر سادەگرایانە و زۆر ساویلکانەوە بوو کە گەر ئەلیتێک بڕوا و ئەلیتێکی دیکە بێ و حکوومەتێکی نوخبەیەک بڕوا و نوخبەیەک بێ و حکوومەتێکی دامەزرێنین و ئەو حکوومەتە پارەی تێ بکەین و چەکی بدەینە و دەتوانین ئەرتێکی دروست بکەین، دەتوانین حکوومەتی دروستکەین. ئەوە شتێکی وایە کە پاش 20 ساڵان دەبینین ئاینی بە فەوریەت بە مەحزی ئەوەی کە ئەمریکایان دەچنە دەرێ و حکوومەتە دەڕوخێ و
ئەو ئەرتشەی کە ئەو هەموو پرچەکیان کردبوو و ئەو هەموو خەرج و مەخارجیان لێ کردبوو کولەن تەشکیلات و ئەدمینستریشنەکە هەموو لە باڵێک دێتە دەرەوە هەڵدەوەشێتەوە. ئەوە نیشان دەدا کە بۆچوون بۆ حکوومەت دروستکردن یا ئەوەی کە ئەوان پێی دەڵێن بۆ نەتەوە دروستکردن یا دەوڵەت دروستکردن هەر کامێکیان بدە یعنی لێرەدا بەکاربێ دەتوانێت بە باوەڕی من بۆچوونیوان بۆی دروست نییە بە حکوومەت دروست یعنێت بێ حکوومەتێکی دابنێ و ئەرتێکی دابنەی ناتوانانی وڵاتێکی ئەشیرەیی و وڵایەتێکی تێکەڵ تێکەڵی قەومی و عەشیرەیی بێنی بیکەی بە حکوومەتێکی یەکگرتوو. ئەوەی کە لێرەدا مهم بوو ئەوە بوو کە ببەرچاو نەگیرا حکوومەتێکی دموکراتیک بەبێ فەرهەنگێکی دموکراتیک بەبێ کولتورێکی دموکراتیک لە وڵاتێکی ئاوا ساز ناکرێت. ئەو کولتورە دموکراتیکە پێویستە ئەساسیە زەروریە لەبەرەوەی کە بەبێ ئەو کولتورەی ئەمە ناتوانین بنەمای تشکیلات و سازمان و ئەدمینستریشنێکی دموکراتیک دابنین و لەبەروەش دەبێ ئەمە بزانین کە ئەو کولتورە خەڵکی ئامادە دەکا و ئەو ئامادەگیە سەبەب دەبێ خەڵک دە پرۆسەی سیاسیدا بەشدار بن. دە 20 ساڵەیدا ئەلیت هات و ئەلیت ڕۆی پارەی یان سەرف کرد و تەواوی نەتیجەی ئەوە بوو کە ئەمە لەوێت چینێکی ڕاندخۆر هاتە پێشەکە لە ڕانتی حکوومەتی لە ڕانتی ئەمریکای و ئوروپایی ئیسفادەی کرد سوودی لێبرد و دەوڵەمەند بوو و دەوڵەمەندبوونی وی و دروستکردنی حکوومەتێکی کە ئەوانە بەڕێگایان دەبرد هیچ جوورە پەیوەندێکی ئۆرگانیکی دەگەڵ خەڵکی ئەفغانستانی نەبوو و نەیتوانی دە مدەتەیدا فەرهەنگێکی دموکراتیک بە وجود بێنێ کە بتوانێت دەگەڵ فەرهەنگی عەشیرەیی و هەرواتر دوگماتیزمی ئاینی ئەفغانستانێ ڕوبەڕوو بێ و دەگەڵ وی بربەرەکانی بکە. ئەوە سەبەبی ئەسلی شکستی پرۆژەی ئەفغانستان بوو کە دەو شکستەیدا فقط ئەمریکانێ ئوروپاش بەشدارە و ئەو پسپورانەی کە ئەو حکوومەتیان داناوە ئەو نەزەرە بەستلا زۆر سادە و ساویلکانە لە دموکراسی کە هەیەە لەوێ بە باوەڕی من شکستێکی تەواوی هێنا. بەرز دکتۆر عەبازیانی ئەم شیکردنەوەی بەڕێزت زۆر نزیکە لە شیکردنەوەی زۆرێک لە بیرمەندان و ئەوانەی کە چاودێری ئەو دۆخە دەکەن ینی جەنابەت تا چەند هاوڕای لەگەڵەوەی کە نەهێز نەچەک نەدەوڵات ئەمانە بە پارە دروستەکرێن بەڵکەوەی کێسا لە ئەفغانستان دەگوزارێت ینی وەگەڕانەوەی تالیبان جارێکی دیکە بۆ سوڵتە و هەرەمی دەسەڵات لە ئەفغانستان گەڕانەوەی ئەمانە بە عەقیدەوەیە کەواتە تا چەند عەقیدە و بیر و باوەڕ ڕۆڵی هەیە لەمەی کێسە لە ئەفغانستان ڕوویداوە ینی دکتۆر مەبەستی من فەرهەنگێکی سیاسیە و سیاسەتێکە کە بە ئینگلیسی دەبێتە ئینستیتوشنەلایز کرابێ ینی تەسیس کرابێ موعەسساتی کرابێ ئەوە ئەو دوانە شرتی ئەسلی ئەمن دەگەڵ وی نیم کە دەڵەن دموکراسی هەمیشە مێژوێکی دەبێت دوور و درێژێ ئەوە دروست نییە. تەماشای ژاپۆنی بکەن ژاپۆن 100 ساڵ زیاتر نییە کە حکوومەتی دموکراتیکی ینی 100 ساڵیانت واردی ئەو وەزین 150 ساڵە واردی مدرنی دەبوو پاشانیش پاش شەڕی دووەم حکوومەتێکی دموکراتیکی دامەزراند و ئالمانی شەروە ئالمان لە 1970 کە خۆی یەکگرتوتەوە یعنی ئالمانی تازە بە وجود هاتۆ یعنی 130 ساڵ لەوەی پێش 150 ساڵ لەوەی پێش لەو مدەتێت تا هەتا شەڕی دووەمی جیهانی فقط دەردوو لە فترەیەکی 1920 تاسی حکوومەتی دموکراتیکیە بوو دەنا حکوومەتی دموکراتیکی نەبوو مێژوو لێرە گرنگ نییە ئەوەی کە گرینگە ئەلیتێکە یعنی نخبەیەکی زۆر بەرفرەوانە کە فەرهەنگی دموکراتیکیان هەیە ئەو فەرهەنگە دموکراتیکەی دە وڵاتی خۆیاندا دادەمەزرێنن و خەڵکی دە پرۆسەی سیاسیدا بەشدار دەکەن ئەگەر خەڵک دە پرۆسەی تەسمیمگیری سیاسی تەسمیمگیری ئابووری تەسمیمگیری فەرهەنگی و کۆمەڵایەتیدا بەشدار نەبێ ئەو سیستەمە دەوام ناهێنێ بە نەتیجەی دە تەمەشای بکەن ئالمانی بکەن تەمەشای کوڕەی جنوبی بکەن تەمەشای ژاپۆنی بکەن
ولا هەمووی وانە گرنگتر تەمەشای ئیسرائیل بکەن. ئیسرائیل حتا دەوەختێکی کە فەلەستینی گەورە دەژێر سڵتەی ئینگلیسیدا بوو، سیۆنیستەکانی ئەزانیستەکان سیۆنیستەکانی ئیسرائیلی بنەمای دەوڵەتێکی تازەیان تەواو دانابوو. وەختێکی کە ئینگلیسیان چوونە دەرێ لە 15 مانگی مەی 1948 ئەوانات فعالین و ئەلیتەکەی زایۆنیست توانیان ئەو دەوڵەتە ئەو تەشکیلاتەی لە جێگای دانێنەوە و فەرهەنگەکەشیان ساز کرد بوو بەرەو ئەوە دەچوون زمانی یەکگرتوش دروست بکەن، چون زمانی یەکگرتو ئەو دەمی نەبوو. ئەوەیە کە مەسەلەکە مهمە، وەلی ئەوەی کە لە ئەفغانستانێ بوو نێ و بەداخەوە ئەوەی لە جێگای دیکەش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نابینەوە. دکتۆر عەباسیانی لەمێ هەر لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆستین و ململانی زلهێزەکانەوە ئەمێ بیبەسمەوە بەمەوەی کێسە لە ئەفغانستان ڕوویداوە. زۆرێک لە چاودێران و زۆرێک لە کەسایەتێ دیارەکانی بۆ نمونەوەکو بەڕێزت و چەندین بیرمەند و کەسانی سیاسی دیکە، یعنی ئەم کێشانی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕووەدا وای ئەبەستنەوە بۆی کە ململانی زلهێزەکان و بەرژەوەندی زلهێزەکان لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆر جاروا دەخوازێت کە هاوکێشە ململانەکانی نێوان خۆیان بە جۆرێک لە جۆرەکان لە پێناو بەرژەوەندی خۆیان یەکلا بکەنەوە. ئەمە کێسە لە ئەفغانستانیش دەگوزارێت، دەوترێت جۆرێک لە یەکلاییکردنەوەی هاوکێشەی نێوان زلهێزەکانە بە دیاریکراوی ئەمریکا لە بەرامبەر رووسیا، ئەمریکا لە بەرامبەر ئێران لە پێناو بەرژەوەندی یەشێک لەم زلهێزانە. تا چەند هاوڕای لەگەڵم بیر و بۆچوونانە دکتۆر؟ ئەمن دەگەڵ ئەو بیر و بۆچوونانە نیم، بە باوەڕی من ئەساسی ئەو پرسا ئەو مەسەلەیە بە شکستەکەی کە هاتوتە پێشێ دە خودی ئەفغانستانێدایە و هەرواتر دە خودی سیاسەتەکانی ئەمریکا، ناتۆ و ئوروپایە دەوێدایە. لە من ئەوەی بربەرەکانی و منافسە بینی ئەمریکا و رووسیە و چینە لە ئەفغانستانە بەو شێوەی نابینم. چین جارێ ئەکتەرێکی ئیفعالی گەورە لەوێنێ و رووسیەش پاژوەی کە حکوومەتی کۆمونیستی ڕووخا هێزێکی گەورە منتها لە نەزەر سیاسەتی ژوورەوەی ئەفغانستانێ هێزێکی پەراوێزیە، هێزێکی ئەسلی نییە کەوێدا تەسمیم وەکو سووریەن بەو شێوەی. وەلی بە باوەڕی من ئەوە نییە، بە باوەڕی من هەڵەی استراتیژیکی ئەمریکایە و پەیوەندەکانی ئەساسی بینی ئەمریکایە لە خودی ئەمریکایەدا و هەرواتر دا بینی ئەمریکا و ئوروپایەدا و ناتۆیدا. ئەمە دەبینین وەختێکی ئەمریکا هەڵەیەکی ئاوای کردو، ئوروپایەکان کە دەگەڵ وی بە شێوەیەکی شاید مخالف بوون، ئەو مخالفەت و ناڕزایەتیان بە شێوەیەکی زۆر ڕاستەخۆ و عمومی و دەرنەبریوە. دە ناتۆ شەرواتر ئەوە ئەمەلەن نیشان دەدا کە ئەمریکا زلهێزێکە کە سوڵتەکەی لەسەر تەسمیمگیری سیاسی ئوروپایە، هەرواتر لەسەر تەسمیمگیری سیاسی ناتۆی مەسلەی ئەسلیە. ئەوانی دیکە یاد قبولی دەکەن ئەگەر مخالفیش بن بەو شێوەی ناتوانن دەنجیان دەرببڕن. ئەوە نیشان دەدا کە بنەمای پەیوەندەکانی ئەمریکا دەگەڵ وڵاتەکانی ئوروپایی و هەرواتر بنەمای تەسمیمگیری و قەراردان لە خودی سازمانی ناتۆیدا فەرهەنگێکی دموکراتیکی نییە، لەژێر سوڵتەی ئەمریکایەدا. ئەوە زۆر گرنگە. ئەمما بینەوە سەرەوەی کە لێرە ئەمە هەمیشە ئەو وەختێکی کە یعنی شتێکی وادێتە پێشێ جەماعەتێکن هەمیشە لەوەی دەگەڕێن کە فاکتۆرێکی کارگەریی دەرەکی لە دەرەکی لە وڵاتەکەی ببینەوە. دیارە منافسە بینی زلهێزەکان زۆر مهمە، منافسە دەوڵەتەکانی گەور، وەلی ئەو منافسەیە هەمیشە دە یەک پرۆسەی یەک تەرەفەدا ناڕناوە، جادەیەکی یەک تەرەفە نییە. جاری وایە ئەو منافسەیە دەتوانێت تەبدیل بە فرسەت بێت بۆ ئەو دەوڵەتانەی کە
استفاده بکەن عینی ئەو مەسەلەمان ئەمە دە مەوردی ئیسرائیلی دادیوە کە لە شەڕی دووەمی جەهانیدا چۆن منافسەی ئیمپراتۆری ئینگلیز لەگەڵ دەوڵەتی ئالمانی نازی استفادەی کرد لێرەدا ئەمە لە بیرمان نەچێت بنگۆریۆن چی گوت کتی ئەمە بنگۆریۆن کتی ئەمە لەگەڵ ئینگلیسیان شەڕە دەکەین وەکو شەڕێکی جەهانی لێوێ نەبێ لە شەڕێکی جەهانیدا بەشدار دەبین وەکوەی کە ئینگلیز لەسەر وڵاتی مەسوولتەی نەبێ ئەوە فکرێکی استراتێژیکە شان دەدا پاش خلاصبوونی بە وجود لە فلستینێ ئەو هێزە دەتوانێت کەلکی لێ وەرگێ دەتوانێت استفادەی لێ بکە لە ئەفغانستانێ مەسلەکەەوە نەبوو مەسلەکە ئەفغانەکە هێزەکە بوو ئەو هێز ئەمریکا بوو ئەمریکا قەراری دەدا دەوڵەتەکانی ئوروپایی یا دەپەراوێزدا بوون یا ئەگەر ئێترازات و ناڕەحەتیشیانە بوو بە شێوەیەکی کە دەریان دەبری هێندە کارگەری نەبوو هەرە جورەی دە و بەسلادە و فاجعی کە ئەلعانەکە هاتوتە پێشێ ئەوە گەورەترین فاجعی ناتۆ بۆ دە مدەتەیدا و دەوڵەتەکانی ئوروپایی بە تایبەتی ئالمان بە فەڕەنسا کە کەمتر لە ینی لە بریتانیا لە ئەمریکای بەستونەوە ئەوان زۆر بەڕاحەتی دەڵێن کە لێرەدا ئیشتباهێکی محاسباتی فقط نەبوو ئیشتباهێکی ینی هەڵەیەکی فقط محاسباتی نەبوو هەڵەیەکی ئیستراتێژیکی گەورەش بوو و ئەوان ئەو خۆڵەیدا بەشدار دەزانن لێرەدا ئەمە ناتوانین خەتاکەی بخەینە سەر چین و رووسیا چین و رووسیا دا ئەفغانستانێدا هێزی سەرەکی نەبوون ئێستاکە ینی زمانێکی دەوێت تا هاتا دە وەزعیدا ببن بە هێزی سەرەکی کاک دکتۆر یانی ئەمە لەسەر کە جەناب داماژەت بە شکستی سیاسی ئەمریکا کرد بە تایبەتی لە زۆرێک لە بڕیارە استراتیژیەکان و بڕیارە دەرەشیەکان تا چەند ینی ئەم هەڵا سیاسیانە یاخود ئەم شکستە سیاسیانی ئەمریکا پەیوەندی هەیە بە هەردوو بەرەی کۆماری و دیموکراتەکان کە لە ئەمریکا هەمیشە لە ململانێدا بوون بە دیاریکراوی لەسەر سیاسەتەکانی دەرەوەیان ئەوەی کێستە ڕۆدا لە ئەفغانستان تا چەندە کاریگەری هەیە بەوەی کە بۆ نمونە هەڵەی سیاسی و استراتیژی یەکێک لە پارتەکانی ئەو وڵاتەیە بۆ نمونامی ئێستا کە بڕیاری لێدراوە ڕاستە لە سەردەمی ینی دۆناڵد ترامپ و بڕیار درابوو کە ئەم هێزانە بکشێتەوە بەڵام بایدن کە هاتە سەر حکم ڕاستەوخۆ هێزەکانی ئەمریکای کشاندە و ئەم کاریسەیە لە ئەفغانستاندا ڕوویدا ئەمێ بزانم بەریەککەوتن و ململانی توندی نێوان دیموکرات و کۆماریەکان لە ئەمریکا تا چەندە ڕنگدانە و کاریگەری هەیە بۆ سە سیاسەتیان لە ڕۆژهەڵاتی ناوین و هەروەها لەسەر جەمدنیا بەگشتیەوە بە تایبەتیەوەی کە لێسا لە ئەفغانستان ڕوویداوە بەڕێز دکتۆر عەباس بەڵێ لە سیاستدا شتێکە دەڵێن کە سیاسەتی دەرەوە سیاسەتی خارجی یعنی درێژایی درێژبوونەوەی منطقی سیاسەتی ژوورەوەی سیاسەتی داخلیە ئەو حدێکی زۆر یعنی دروستە بعضە وەختێکیش بە پێچەوانە دروستە مثلەن دە مەوردی ئێرانێدا ئەلعان دەبینین کە سیاسەتی دەرەوەیە کە سیاسەتی ژوورەوە تا حدێکی زۆر یعنی قراری لەسەر دەدرێ و تعینی دەکا و مشخصی دەکا ولی دا ئەمریکایدا مەسەلەکە ئاوانێ مەسەلە فقط یعنی ململانی بینی دموکراتی یعنی کۆماری خوازان و دموکراتەکان نێ لێرەدا ئەوەی کە دە و چەند ڕۆژێدا دەرکەوتۆ مشکلەیەکی گەورەیە کە هەمیشە لە هەموو یعنی حکوومەتەکانی ئەمریکایدا تا ئێستا کە وە بیرماندێ دەبینی وزارەتی بەرگری ئەمریکایدا و وزارەتی دەرەوەی ئەمریکایدا بوو وزارەتی دەرەوەی ئەمریکای لەسەر ئەفغانستانی قەراری داوە بەبێەوەی کە ئەو تایم تیبل یعنی ئەوەی کە چۆن دە چ زمانێکیدا ئەو سیاسەتە دەبێت ئیجرابێ ئەو سیاستەی ئەوانە ئەو تایم تیبڵی بە وزارەتی بەرگری ئەمریکایە نەکتۆ و ئەو مشکلە هەمیشە بووە دە زمانی ترامپیشدا بوو دە زمانی کلینتۆنیشدا بوو دە زمانی ئیبوشیشدا بوو ئەو ململانیە بینی سێ ڕوکنی ئەساسی سیاست گوزاری لە ئەمریکایە یەکیان وزارەتی بەرگرێ یەکیان وزارەتی دەرەوەیە یەکیشیان ناشنال سکیوریتی کانسلنی شۆڕای ئەمنیەتی میلیە ئەو سێ لەوێدا هەمیشە جیاوازیان هەبوو
بەرژەوەندی خۆیان لە بەڕێبردن لە سیاست گوزاری و بەڕێبردننی سیاستدا هەبوو والعانش ئەو جارێکە کاملیان دەرکەوت کە دیپارتمانی کرد لە ژێر دەستی چاودێری ئاغای بلینکندایە دەگەڵ وزارەتی ئیبەرگری ئەمریکایی یەک نەبوو. کاک دکتۆر ینی زۆرێک بازەوەکەن کە حکوومەتی ئەفغانستان گەندەڵ بووە فەسادی بەربڵاو بۆ لە وڵاتەوە شکستی مؤسساتە ڕسمیەکانی ئەو وڵاتە بۆ کەوای کردو تالیبان گەڕێتەوە باش ینی دوای 20 ساڵ لە ڕزگارکردنی ئەفغانستان لە چنگی تالیبان ینی ئەمریکا تازە بووی دەرکەوت کە ئەو دەسەڵاتەوە حکوومەتی کە ناوێتە سەرتەخت و حکمی کرد لە دوای تالیبانەوە گەندەڵە یاخود ئەمە سیاسەتێکی دیکە بوو لە یا جوڵەیەشی دیکەی سیاسی بوو کە ئەمریکا پێی هەستا. بە باوەڕی من ئەوە ینی ئەو شکستە ئەو ئەوە ینی هەڵەیەکی استراتێژیک بۆ لەسەرەوەی کە چۆن حکوومەتێکی کە لادەبەن چۆن حکوومەتێکی دیکە لە جگای دادنەوە دەبێت چۆن حکوومەتە سەقام بگرێ چ بکەن ئەوە ئەو جوورە فکران نەکردە وانە دەگەڵ ئەلیتێکیان هەبوو نخبەکان بەشی زۆری ئەوانە وەختێکی کە تاالبان هاتبوو لەسەر یا کۆمونیستەکان هەتا لە ئەفغانستانی لەسەر کار بوون ئەوانە ڕایان کردبوو چوو بوون یانە پەنابەر بوون لە ئەمریکای خودی مەس کارزایەوە بوو خودی غەنی لەوانە بوو ئەو خودی عەبدوڵڵا لەوانە بوو ئەوانە لەوێ لە ئەمریکایە ینی لەوێ ژیان لەوێ ینی شارومەندی ئەمریکایە بوون ئەوانەوە گەڕانەوە ئەوە گەڕانەوە بە فەرهەنگێکی ئەمریکایی و ئەمریکا دەگەڵ وانە کاری کرد وەکو کەسێکی کەوانە ئەفغانستانێت دەناسن ئەوانە ینی دەتوانن لەوێ حکوومەت بگەن فەرهەنگی عەشیرەیی ئەفغانستانێت دەناسن وەلی مهمەکەەوە بوو کە ئەمریکا فکریەوەی نەکردەوە کە تۆ ناتوانانی ئەفغانستانێکی دروستکەی بەبێ بەشداری خودی خەڵکی ئەفغانستانی لەوێ ئەو ئەلیتا بوو بە ئەلیتێکی ڕاندخۆر یعنی ئەو هەموو پارە ئەو هەموو سەرمایە ئەو هەموو چەکە ئەو هەموو تەکنۆلۆژیان کە بردەوێت باشە ینی کاک دکتۆر ببوورە کە قسەکانیش پێ بڕم ینی زۆر داوای لێبوور نەکەم بەڵام ینی بۆ نمونە ئەمریکا لە ماوەی 20 ساڵدا بە چەندەها تریلیۆن دلاری لە وڵاتە سەرف کرد لە پێناوەکو جەنابەت ئاماژەت پێدا کە حکومێکی دیموکراسی و پەرلەمانی لە وڵاتە بێنێتەکایەوە دوجار ئەو دەسەڵاتانی کە داهاتنە سەر حکوم خۆ لە ڕێگەی دەنگدانەوە بوو خەڵک بەشداری دەکرد لە دەنگداندا هۆکاری شکستی و حکوومەتانش بۆچی ینی کە خۆتا خەڵک بەشدار بۆ لە هێنانە سەرکاریان نانا ئەمریکا بەو شێوەی کاری نەدەکرد ئەلانەکە دەرکەوت کە ئەمریکا دەیزانی کە ئەو هەڵبژاردن انتخاباتی پێشین کاملەن گەندەڵ بوو ئەوەی دەزانی وەلی زۆری لێ کردووە لە عەبدوڵڵا و چەند کەسانی دیکە و سەرانی عەشیرەی کە دەگەڵ غەنی بسازێن و قبولی بکەن و نەتیجەی انتخاباتی قبول بکەن باش ئەوە کارێکم ینی حکوومەتی ترامپی کردی لەبەروەی کە کە مەسەلەن لەوێ ئارامشێک بێ شەڕ نەبێ هەڵا نەبێ وەلی دەفکریوەیدا نەبوو کە ئەو کارێک کە کردوێتی ئەساس و بنەمای فەرهەنگێکی دموکراتێکی لە ئەفغانستان کوشتۆ لە بینی بردو یعنی وەختێکی زلهێزێکی وەکو ئەمریکایە لە گەندەڵی انتخاباتی پشتیوانێ دەکا ئەوە بەو معنایەکە بەرژەوەندی کاتی خۆی لەوێ دەبێت و هیچ جوورە ینی دیتنێک هیچ جوونە بۆچوونێکی درێژخایەنی بۆ ئایندەی ئەفغانستانی نییە و ئەوە دەبوو یعنی ئەلیت ئەو نخبەی ئەفغانستانێ باید کە خۆیان دە موردەیدا لە ئەمریکای جۆ کردبایەوە بە دەو مدەتەی 20 ساڵەی تا بنەمای سیاست و فەرهەنگێکی دموکراتیکیان دانابایە کەوان لێ نەهات بایە ئەو مەسەلەیە من دەبینم لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە عێراق لە سووریەی و هەرواتر لە لوبنانێکە لە ئەناوە فەشەلی هێناوە ئەوە وەزعەکە ئاوایە وەختێکی ئەو ئێلیتە دێ نخبانە دێنە سەرکار بە فکری وەی نین کە حکوومەتکردن بەو شێوەی نابێت. باش کاک دکتۆر من یەک پرسیاریکاکەم هەر لەسەر دۆخی ئەفغانستان و دواتر تەوەرەکە مێتۆزێ گشتگیرتر کەم بیبەستینەوە بە ئێران و وڵاتانی ناوچەکە و بە دیاریکراوی دواتر دێمە سەر عێراق و ڕەوشی کورد بەڵام ئەمێ ئەوە برسم یعنی ئێستا
تالیبان دوای 20 ساڵ گەڕاوەتەوە بۆ دەسەڵات لە ئەفغانستان و بینیمان یعنی ئەفغانستانی بەبێت تەقە لە زۆر ناوچەکانی گرتووە و دام و دەستگاکانی ئەو وڵاتەی پاراستەوەی کە بینیمان لە کللتوری تالیباندا پاراستنی دام و دەستگا ڕسمیەکانە و ینی دەستگرتنە بە هەموو ئەو شوێنانی کە لە داهاتووە ینی تالیبان دەتوانێت حکومیتیا بکە. ئێستا تالیبان کە گەڕاوەتەوە ئەو تالیبانی 20 ساڵ لەمەوە پێشە کە زۆر کەس بە بەرەمهێنانی توندڕەوی و تیرۆر و پاڵپشتیکردنی ڕێکخراوە تیرۆریەکان و پێشێلکردنی مافی ژنان و دیموکراسی و هەروەها کۆمەڵێک لە مافە ئازادیەکانی دیکەی خەڵکی ئەفغانستان ناویان دەبرد یاخود نەخێر ئەم تالیبانە زۆر جیاوازترە لە تالیبانی 20 ساڵ لەمەوە پێش. بە باوەڕی من ئەوانە یعنی دەڵێن جیاوازن ئەو جیاوازیش ممکنە یعنی ئاکامی ئەوەی بێکە تاالبانیش وەکو هەموو هێزێکی دیکە یەکدەست و یەکگرتوونێ و چەندین فۆرم و گرایش و بۆچوون و دەستەی تایبەتی تێدایە وەلی ئەوەی کە مهمە دەبێ وەرچاوی بگرین ئەگەر تەواوی تاالبانیش ئەگەر هەمویان یەکدەست و یەکگرتوش بن بڵێن کەمە گۆڕاوین و سیاسەتەکەمان گۆڕاوە دوو مەسەلە لێرە بێتە پێشە یەک ئەوەیەکە ئایا ئەو ئوسولی ئیدۆلۆژی تاالبانی ئایا ئەو ئوسولە گۆڕاون یان نەگۆڕاون بە باوەڕی من نەگۆڕاون و دووەمیش ئەوەیە کە ئایا ئەو حکوومەتەی کە دایدەنێن ئەوە حکوومەتێکی ئەلمانی دموکراتیک دەبێت بە باوەڕی منەوە نابێ ئەو ڕۆژ بۆ خۆشیان کتویانە کە ئەمە کارێکمان بە دموکراسی نی و ئوسولی حکوومەتی ما لەسەر شریعەتی ئیسلامی دەبێت ئەوە نیشان دەدا کە بۆچوونی بۆچوونی تاالباندا ئەمە نابێت چاوەڕانی گۆڕانکاریەکی ئیدۆلۆژیکیانی بۆچوون بۆ سیاسەتی و بۆ کۆمەلگای بەو شێوەی بین بۆ مدەتێکی ممکنە ئەوان بڕێک شلتری بگرن وەلی وەختێکی کە هاتن و خۆیان دامەزراند و حکوومەتەکان سەقامی گرت بەبێت هەردیت ئەوانە یعنی مەسلەی دموکراسی بۆوانە گرنگ نییە و ئەساسی دموکراسی ئێمە دەزانی یعنی سەروەری گەلە سەروەری گەل بۆ ئەو کەسانەی کە باوەڕیان بەوەی هەیە کە دەبێت حکوومەت لەسەر شریعەتی ئیسلامی دابزرێت بە سەروەری گەل شتێکی بێمعنایە شتێکی قابل قبول نییە بۆیە ئەمن باوەڕم نییە کە تاالبان بە شێوەیەکی ئەساسی لە ناوەڕۆکرا ماهیەت و تەبیعەتیان گۆڕابێ ممکنە ئەلەئان لەبەر وەزعی ئێستا شتی وا دەڵێن شایدش بڕێک شلتری بکەن بڕێک ئێعتدال بەخەرج بدەن وەلی من فکر ناکەم کەسێکی کە ئیدعا دەکا کە دەیەوێت حکوومەتەکەی لەسەر ئوسول و بنەمای شەریعە بێ دەتوانێت ئیمکانی مانۆوری استراتێژیک و سیاسی لە چوارچەوەی شریعەیدا بە باوەڕی من بەرتەسکە و هیندەفرەوان بێ. بەڵێ زۆر باشە کاک تۆریانی ئەمێ تۆزێت لە دۆخی ئەفغانستان بینە دەرەوە چکە ئەم دۆخەی کێسە لەوێ دەگوزارێ وەکو جەنابەت شیکردنەوەیشی ورد و دروستت بۆ کرد ئەمە لە داهاتوودا ئێمە دەرەنجامی و هەروەها ئەنجامی ئەو دەسەڵاتە نوێی تالیبانە بینین لە ئەفغانستان بەڵام هەر لە سەرەتاوە ئەوان ڕایان گەیانوە کە پارێزگاریەکەن لە قونسوڵخانەکان و هەروەها لە ڕێکخراو نێودەوڵەتیەکان و دەیانەوێت پەیوەندیان باش بێ لەگەڵ دنیای دەرەوە وەکو تالیبانی پێش 20 ساڵ نەبن کە حکومی ئەفغانستانیان دەکرد بەڵام منەمەوێت لەسەر ئێران و هاوسنووری ئەفغانستان بە ئێران بە دیاریکراوی قسە بکەم ئەی ژۆک پرسیارێک بێت دواتر دێمە سەر ڕەوشی عراق و وەرێمی کوردستانیش ئەفغانستان زیاد لە 1000 کیلۆمەتر سنووری بە ئێرانەوە هەیە و ئێران تا ڕادەیەک لەگەڵ تالیبان لە ڕابردوو و لە ئێستاشدا پەیوەندی باش نەبووە دەوڵەتێک کە تالیبان لە ئەفغانستان حکمی بکە و سنوورێکی ئاوها فراوانی هەبێت لەگەڵ ئێراندا ئەتوانین بڵین کاریگەری و پەیوەندی و هەژمونی ئێران بەسەر دۆخی ئەفغانستانی سەردەمی تالیبانەوە چۆن دەبێت و پەیوەندی تالیبان لە سەردەمی تازەی حکومکردنیان لە ئەفغانستان لەگەڵ بە دیاریکراوی ئێران چۆن دەبێت؟ پرسی سەرەکی سیاسەتی ئێرانێ سیاسەتی ئێرانێ بەگشتی و تایبەتی سیاسەتی دەرەوەی ئێرانێکە لەسەر سیاسەتی ژوورەوە سیاسەتی داخلی دازاڵە بربەرەکانی و ئۆپۆزیسیۆن لەگەڵ ئەمریکایە ئێران ئەلعانەکە
ئەو هەستەی کردو کە احتیمالی وەی ئیمکانی وەی هەیە کە لە بتوانێت لە ئەفغانستانێ لەو بۆشایە سیاسی کە ئەمریکا بە ڕۆیشتنی ئەمریکایە هاتی لەوێ دروست بۆ سوود وەربگرێ و بەشێک لەو بۆشایەی پڕ بکاتەوە لەبەروەی ئێران کە هەمیشە سیاسەتەکەی زۆر سیاسەتێکی پراگماتیک و ئەمەلگرایانە بوو لە حازرە کە تا حەدێکی زۆر جیاوازەکانی سیاسی و ئیدۆلۆژیکی خۆی لەگەڵ تاالبان وەرچاو نەگرێ و لەبەروەی زۆر حاڵەتێکی ئاعتدال و ئینعتاف پێش بگرێ و لەگەڵ تاالبان بسازە کتابچانە خۆی تەسبیت بکالێ و عملە نیشان دراوە کە ئێران پێشوەی کە ئەو فاجعەی ئەو چەند ڕۆژەی بێتە پێشێ میوانداری کردو لە سەرانی تاالبان لەگەڵیان پەیوەندیە بۆ ئەلبەتە ئەوەش نەتیجەی هەڵەیەکی گەورەی ئەمریکایە بوو کە بەبێەوەی کە بە نەتیجەیەک بگا دەگەڵ لە مزاکراتی دەگەڵ تاالبان را یعنی گەماڕووی لەسەر سەفەرکردنی تاالبان هەڵگرت تاالبان دەستیان کرد بەوەی کە بچنە ئێرانێ بچنە تورکیای بچنە ئوردۆنێ نازانم بچەوانە ئەوە لە نظر دیپلۆماتیکەوە زۆر بە نەف و سوودی تاالبان بوو هەڵەیەکی گەورەی ئەمریکای دەمەوردەی دابوو کە نەدەبوو بیکە بەهەرحاڵ ئەلانەکە وەزەکە ئاوای لە هاتۆ ئێران دەچێ بەرەو تاالبانێ ئێران هەمیشە دیتراوە کە دەو جگایتە کە ئەو بەرژەوەندەکانی سیاسەتی دەرەوەی لازمە هەمیشە دەتوانێت جیاوازەکانی ئیدۆلۆژیکی سیاسی خۆی یعنی وەبەرچاو نەگرێت ئەوە بۆ یعنی عادی بۆ خصوص لە ئێرانێک کە دەزانین ئەمە سیاست تەسمیمگیری و قەراردانی سیاسی فقط دەسنترێکی تایبەتیدایە ئەوانی دیکە حکوومەتەکە هیچ کارەیە ئەوە ڕێبەری ئێرانەیە و بیتی ڕێبەری و ئەو کەسانە لە دەوروبەریوین و فەرماندەهاکانی سپا ئەوانە تەسمیم گیری دەکەن ئەوانش قرارەکانەوەیەکە لەو بۆشاییە کە لە ئەفغانستانی هاتوتە پێشێ ئەتاو جێگای دەتوانن کەلێک وەربگرن لێرەدا یەک مەسەلە هەیە ئەویژەوەیە کە دە محاسباتی ئێرانێدا کاملەن ئەوە ئێران ئەحساس دەکات کە بە چوونە دەرەوەی ئەمریکایە چین واس رووسیا سیاسی رووسیەی زۆر باشە پوتینی سیاسەتێکی فعالتر لە ئەفغانستانی پێش دەگرن وەختێکگەر سیاسەتێکی ئالتر پێش بگرن مەدان بۆ ئێرانش احتمالەن دەکرێت زۆر باشە ئەمێ هەر لەسەر دۆخی ئەمریکا بەهۆی کشانەوەی کە لە هەندێک لە وڵاتان کە پێشتر هەژمونی هەبووە ئەم جۆرە هەڵە سیاسیانی کەیکا و استراتیژانی کەیکاوە تا بۆ نمومی کە لە ئێستا لە ئەفغانستان ڕوویداوە دیارە ئەمریکا هەژمونی لە زۆرێک لە وڵاتانی دیکە هەیە بە دیاری کراوی ئەمێ بێمە سەر عێراق هێزی ئەمریکای تێدایە و بینیمان لە ساڵی 2014 بەهۆی هەندێک جوڵی ئەمریکا و بە هەندێک کشانەوەی هێزی لە عێراقدا عێراق و هەندێک ناوچەی سونە نشینی تووشی دۆخێک کرد کە ئەویش دروستبوونی گروپی تیرۆریستی داعش بوو و لە دەستدانی نیوەی خاچی عێراق و بەدەست ئەو گروپەوە ئێستا خەڵکی عێراق بە کورد و سونە و شیعە نایشارنەوە کە مەترسیان هەیە لەسەر ئایندەی عێراق دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا لە وڵاتە ئەتوانین بڵین هەمان سیناروی کە لە ئەفغانستان ڕووی داوە بۆ عێراقی ژوارە دەکە ئەم مەترسیەی کورد و بەشێک لە شیعەکان و بەشێک لە سونە لە جێ خۆیەتی کە لە دوای کشانەوەی ئەمریکا هێزێکی ڕادیکاڵی دیکەی بێتر ئاخۆ بە ناوی داعش یاخود هەر هێزێکی دیکەی چەکداری دروست بێ لە ناوچەکەدا و مەترسی دروستکەن بۆ سەر ئەم ناوچەیە لە عێراق و لە هەرێمی کوردستان دکتۆر بە باوەڕی من فقط مەترسیەکە پێکهاتن و سەرهەڵدانی هێزی وەکو داعش نییە ئەوە احتمالی زۆرە وەلی ئەوەی کە گرینگە یعنی ئەوەی کە ئەگەر ئەمریکا بچێتە دەرێ لە عێراقی بێوەی کە حکوومەتی مرکزی عێراقی سەقام بگرێ کەس نەیگرتو مشکلات دەبینی شیعەکاندا کە هێزی سەرەکین یەکجار زۆرە سنەکان خستراونە نێوپەراوێز کوردەکانیش لە لای خۆی مشکلاتی ئەساسیان هەیە دەگەڵ هەرێمیش
مشکلات ئەساسی دەگەڵ حکوومەتی مرکزی ئەمێستا باسی وی ناکەین کە سەبەب ئەو مشکلاتە چیە لێرە ئەوە جگای نیە ولی ئەوەی کە مهمە ئەوەیە کە عێراق یعنی بەدەنجێکی یەکگرتو بە هێزێکی یەکگرتو بە بنەمایەکی سیاسی و ئەمنی و استراتێژیکی یەکگرتو پاژ ڕۆیشتنی ئەمریکایان دەوام ناهێنێت ئەوە شتێکی ئەساسیە بە باوەڕی من دەبێت شتێکە کە چاوەڕوانی بین و لێی بترسێت ئەو وەزعی کە لە عێراق بێتە پێشێ احتمالی ئەوەی هەیە کە عێراق لە کاملەن لە باڵێک بێتە دەرێ یعنی بە هەڵوەشێتەوە ئەوە ممکنە مەسەلەن مەخصوصەن بەشێک لە کوردان بڵێن کە بەڵێ وەشتێکی زۆر باشە ئەمە دەتوانین بۆ خۆمان بەشی خۆمان ئیدارە بکەین و هەتا شت بکەین هەتا بین ینی خوازیاری شت بین یعنی بمانەوێ ئیسستقلی سەربەخوبی ئەوە شتێکی زۆر باشە بە شەرتێکی کە ئەمە وەکو ینی ئەفغانستانی نبین ئەمە دە 20 ساڵە لە ئەلان 19 ساڵیت کە تقریبا ینی حکوومەتی خۆمان هەیە ئایا ئەمە ئەو وەزعی کە لە ئەفغانستانی هەیە لەوان وەزمان باشترە ئایا ئەمە ئەو فەرهەنگە سیاسیمان دروست کردەوە لە کوردستانێ ئایا ئەمە ئەو ینی سیاسەتەکەی کوردستانێ بنەمای ئابووری و لەشکری و ئەمنی و ئیداری و فەرهەنگی یەکگرتووی هەیە بە باوەڕی من ئەوانە سوالی ینی پرسیاری استراتێژیکە کە ئەلان دەبێ حاکمینی کوردستانی هەردوو بلای بەشی کەسب و بەشی زەر دەبێ ئەوانە لە خۆیان پرسن هەرواتر ئەو نوخبانەی کە لە حکوومەتی دەگێرن چ وەکو ینی چ وەکو کاری ئیداری دەکەن چ ڕاوێژکارن چ ینی لەشکر ینی ئەمنیشتی ئەمنیدان ئەوانش دەبێ و پرسیارە لە خۆیان بکەن ئەمن فکر دەکەم کە ئەو پرسیارێکی زۆر گەورەیە و دەبێت جوابی وای بدەین ئەمە نامانەوێ ئەو مشکلاتی کە هاتە پێشێ لە هەرێمێ لە کوردستانی باشوور وەختێکی کە داعش گەیشتە 30 کیلومتری هەولێرە ئەماش وەکو ئەفغانستانێ ئەمەش چینێکی ناوەندی زۆر دەوڵەمەند و زۆر خەڵاو بووە یعنی تەوەجۆی دەکەی بەڕانتی حکوومەتی بەڕانتی سیاسی ئەوە هەن لەوێ ئەوانە ینی کەسێک نین کە تفەنجی هەڵگرن شەڕێ بکەن بۆ کوردستانی ئەوە وەکو ئاغاوەت و عەشیرەی قەدیم نین ئەوانە هەرو جورەی کە داعش هات ئەوانە کە هەر لە 30 کیلومتر ئەوانە لە شەقڵاوە چادریان هەڵدا بوو ئەوە جێ دەکەی ئەو جورە نییە ئەمە نامانەوێ من حقیقەتت پێ دەڵێ باشانی ئەو نەمایە نییە ئەو چینە حکوومەتی دەدەستایە کە کۆنتترۆلی ئابووری دەدەستدایە لە هەردوو بلایەندا ئەوە دەبێ ئەو فەرهەنگە سیاسیەی نەتەوەیی هەتا ئێستا دروست کردبێ ئەمە ئێستا حکوومەتەکە دەبوو یەکگرتو باە لە شکرەکە یەکگرتو باە ئەمنیەتەکە یەکگرتو با ئەو دەمێ دەوانگوت با عێراق لێک چ بێت ئەمە هەموو شتێکمان هەیە بۆ خۆمان دەتوانین حکوومەتێکی دروستکەین دەوڵەتێکی دروستکەین ولی ئەمن ئەو وەزعی نابین کەواتە بە لێکدانەوەکانی بەڕێزت بێت و بە شیکردنەوەکان بێت ئێمەی کورد تاوکو ئێستا یعنی نەمانتوانێت سوود ببینین هەم لە هاوکاریەکانی ئەمریکا هەم لە پاڵپشتەکانی ئەمریکا هەم بۆ ئەوی کە خۆشمان لە ناو ماڵی خۆمانە یەکگرتو و تەبابین و یەکڕیزمی بتوانین ڕوبەڕووی ئەم کێشانە بینەوە کە لە داهاتووشی نزیکدا پێدەچێت بەردەم دەرگای ماڵی کوردیش بگرێتەوە بە مەنزوری جەنابەت کورد لە ئێستادا یەکگرتووە تەبایە و ئامادەیە بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم مەترسیە گەورانە کە قەوارەکەمان لەم هەرێمە لە باشوور بخاتە مەترسیەوە و کاریگەری هەبێ بۆ پارچەکانی دیکەی کوردستان ئەسڵەن بە باوەڕی من نیەتی ئەو ئامادەجێی نییە ئەوە مەترسیەکی زۆر گەورەیە ئەوە مەترسیەکە کە دەبێ حکومینی کوردستانی هەردوو لە زۆر زۆر بە وردی وە قوڵی فکری لێ بکەنەوە ئەمن ئەوەی نابینم ئەلعانەکە ئەمە ئەو فەرهەنگەی کە لە ئەفغانستانیش حکوومەتەکە حکوومەتێکی ینی کۆمەلگاکە کۆمەلگایەکی
عشیرەیی بوو و حکوومەتەکە حکوومەتێکی ینی باب سالاری سیاسی بوو دایقەتدا چون فەرهەنگی دموکراتیک دروست نەکرابوو ئەوەی پێ دەڵێن پاتریمۆنیالیزم پاتریمۆنیالیزم لە کوردستاندا زۆر بەرچاوە دوو تایبەتمەندی ئەو باب سالاری سیاسی ئەوەیە کە هیچ جوورە فەرقێک بینی خەزانەی حکوومەت و خەزانەی شخصی حاکم وجودی نییە و تایبەتمەندی دووەمیش ئەوەیە ینی دەستگای حکوومەتی ڕەبت کراوە وەسڵ کراوە بە خانەوادەی حاکم بە خانەدانی حاکم یعنی دەیقەتدا درێژکراوەی خانەوادەی حاکم ئەو دوو تایبەتمەندیانە ئەنگۆ بە ڕاشکاوی لە کوردستاندا دەبینن ئەگەر ئەوە بێ ئەو حکوومەتە بە هیچ جوورێک ناتوانێت ئەو کۆمەگانەی کە ئەمریکا کردوێتی لەوەی کەلکێکی یعنی سوودێکی کەلکێکی تایبەتی بۆ نەتەوەی خۆی وەربگریت ئەمە ئەو نوقسانانە ئەو کەسریانە ئەو کەسپانەمان زۆر بە ڕاشکاوی وەختی داعش هەر ئێرشی کردە سەر کوردستان ئەمە ئەوەماندی لە شنگالی دیتمان لە دەوروبەری هەولێرە دیتمان لە ویلایەتی نینەوا دیتمان لای ببوورە لەوانەیە کە ئەمە دیتمانە وەزە وەزێکی نیشانی دابوو کە ئەمە پرسیارەمان لە خۆمان دەکرد ئەو کەسانەی کە چاودێریان دەکرد ئەو کەسانەی کە ینی تەمەشای وەزی کوردستانیان دەکرد 20 ساڵە 30 ساڵە کاری لەسەر دەکەن ئەگە خۆ باشە ئەو فترەی چ کراوە چ بوو وەختێکی وەزیری بەرگری ئالمانی دێ دەڵێ پێشمەرگە ئامادەجی ئیڕەزمی ئیشەڕی نییە ئەوە شتێکی زۆر گەورەیە ینی جلوبەرگی سلاحی بەت باشە ئەوە و ئەمە حکوومەتەکە وەختێکی حکوومەتی باب سالاری سیاسی لەسەر ڕانتی نەوتی دەژی بۆ معنایە کە بنەمایەکی ئابووری کە بتوانێت ببێتە بنەمای سیاسەتێکی درێژخایەنی کە سەقام بگرێت لە کۆمەلگایدا نییە بەڵێ ئەوەیە بەرز دکتۆر عەبازیانی ئێمە زۆر جاریش ینی بە پشتیوانەکانی ئەمریکا خۆشحاڵین بەڵام زۆر جار ئەمریکا ینی کوردی بێهیوا کردو لە زۆر هەڵوێست و لە زۆر ینی زەمەندا بۆ نمونە هەروکو جەنابە داماژەت پێدا ئێمە بیرمان نەچێ ینی کاتێک کە لە دوای ڕێفراندۆمەوە ئەمریکا پشتی لە کورد کرد و ڕێگەیدا کە حەشدی شعبی و سوپای عێراقی خەریب و تا ناوجەرگەی هەرێمی کوردستان بێ کەواتە مەترسیەکانی کورد دوو جارە هەم لە کشانەوەی ئەمریکا هەم لە پشتکردنی ئەمریکا جارێکی دیکە لە کورد لە بەرامبەر زۆرێک لەو گۆڕانکاریانی کە ڕۆدا ئەم ئەتوانین بڵێن ئەم مەترسیانە لە جێی خۆیەتی بە باوەڕی من ئەمریکا ڕێگایدا بە هەشت شعبی و کاری بکات لەبەرەوەی کە ئەمریکا لەگەڵ ئەو استراتێژیەی یەک نەبوو و کوتیشی ئەو کارەی ئێستا مەکەن نامەشی نووسی بۆ حاکمێنی کوردستان کوتی کە ئەم وەختیوەی نییە ئەوە بە جگای خۆی بەوە لازجارە چینەوە ئەمە نابێ هەمیشە بە قسە ئەمریکای بکەینەوە باوەشتێکی دیکە وەلی باشە ئەوەی بە باوەڕی من ئەو کەسانەی کە ڕێفرۆندامیان دەویست ئەوە وەکو ئەمن هەمیشە کتومەوە وەکو ژێنراڵێکی فەرماندەیەکی کە دەچێتە شەڕێ دە شرایەتی وەکو هەرێمێدا ئەتۆ جناحی ڕاستت ئێرانە جناحی چەپت تورکیەیە ڕوبەڕوت حکوومەتی عێراقە ئەتۆ ئەوەڵینکارێکی دەکەیەوەی کە پشتە سەرت عەقەبەی لەشکرەکەت ببەستی حاکمینی کوردستان عەقەبەی لەشکرەکان نەبەست و لەوێ ڕازەربیان ئەلاوەی کە ئەوە ڕێفرۆندام کە کرا بە باوەڕی من ئەو ڕێفرۆندامەت یعنی فکری دروستی لێ نەکرابووە و دووس فکری دروستیشی لە ئاتیەی نەکرابووە ئەمریکاش ئەو مەسلەی جدی نەگرت وەختێکی ڕێفرۆندام دەکرن دەڵێمە فقط دەمانەوێت تاقیب بکەینەوە وەلی دە عەمەلدا واقعان نامانەوێت سەر بخۆبین ئەوە ئەلانەکەەوە خۆ ئەمریکاش دەزانێتەوە شتێکی جدی نییە باشە عێراق ینی هەمومانە زانین ینی وڵاتێکە لە ئێسادا بەڕاستی زۆرێک لە لایەنە سیاسیەکان ناتەبان زۆرێک لە مەسەبەکان ینی ناتەبان هەر شیعە بۆ خۆی لە ناو ماڵی خۆیدا زۆر ناتەبایە یعنی کە ڕەوشی وڵاتێک ئاوها ناسەقامگیر بێت و ئالۆز بێت و هەموو کاتێ ئامادە بێت بۆ تەقینەوە بۆ دروستبوونی هێزێکی دیکەی توندڕە و کە بتوانێت وەکەوەی ئەفغانستان دەست بەسەر سەرجەم جووبەکانی دەسەڵادا بگرێت
عێراق لەکوێی ئەم هاوکێشانەدایە و عێراق تا چەندە مەترسی هەمان شێوەی سیناروی ئەفغانستانی لەسرە. سوپاس دەکەم ئەگەر دوا ڕوئیا و دواشیکردنەوەی جەنابەت لەم بارەوە بیستم دکتۆر سوپاس دەکەم فەرموو. بە باوەڕی من وەزی عێراقی زۆر ئاستەم و زۆر ناسکە ئەگەر بێت و ئەمریکا بەو شێوەیە کە لە ئەفغانستان چۆ دەرێ لە عێراقش بچێتە دەرێ هێوادارم بەو شێوەی نەچێتە بۆ مدەتێکی درێژخایەنتر لەوێ بمێنێتەوە یا حدێقەل پێی لە کوردستانێ یا لە جگای دیکە خۆی دامەزرێنێ ئەوە ئەمە هێوامەوەیە کە ئاوابێ وەلی هاتوو بچێتە چۆ دەرێ وەکو ئەو بەو شێوەی کە لە ئەفغانستانە چۆ دەرێ بە باوەڕی من ئەمە نابێ یعنی ئینتزارمانە بێ عێراق زۆر دەوام بێنێ بە باوەڕی من چوونەوەی بۆشایەکی سیاسی دێتە پێشێ ئەو بۆشایە سیاسیە ئەگەر ئەمریکا واقعاً تا پاش دەرسی لە فاجعەی ئەفغانستانی وەرنەگرت بێ ئەو کارەی لێرە ڕادووپاتە بکاتەوە تکرار بکاتەوە بە باوەڕی من ئەو بۆشاییە و خەلایدا بە وجود دێ وەکوەیە کە عێراقێ بە دوودەستی یعنی تەقدیمی تورکیە و ئێرانێ ئاوایە ئەگەر سیاسەتە ئەوە نەبێ کە ینی پێشی ئێرانێ بگرن ینی ئۆباما کە لە 2011 چۆ دەرێ ئەو بۆشایە کاتە پێشی ئێران پڕی ئێران و بەهێزی سەرەکی تورکیە نەیتوانی چون لای خوارێ ئەو نفوزەی نەبوو و ئێران لەگەڵ شیعەکان یەک بوو شیعەکانی هاندا بۆ هێزی بوو بۆیە ئەمن دەڵێم کە ئەگەر بێت و ئەمریکا بەو شێوەی بچێتە دەرێ فاجعەیەک لە عێراقی ڕوودەدا وەک بۆ کوردان ممکنە باش بێ ئەگەر تواناییان هەبێ کە خۆیان دامەزرێنە وەلی ئەم توانایی نابینن ئەمن مەجموعدا دەکەم ئەمە بڵێن کە ئەمریکا بە 10 ساڵی دیکەش لە عێراق بمێنێ. بڵێ بەڕێز دکتۆر عەباسوالی بە وتە و شیکردنەوە و لێدوانەکانت هەم من هەم بینەرانی کورسات نیوزت دەوڵەمەند کرد زۆر سوپاس دەکەین لە کاتمان گرتی مادوومان کردی بەڕێز دکتۆر عەباسوالی پسپۆری سیاسی کە لە لەندەن لە ڕێگای سکایپۆ لەگەڵمان بووی لە بەرنامەی پانۆراما. بەڵێ بینەرانی بەڕێز دڵخێم شەوی پانۆراماتان پێشکەش کرا خواتان لەگەڵ.